بەڕێز سەرۆکی حکومەت، بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێز وەزارەتی خوێندنی باڵا، بەڕێز سەرۆکایەتی زانکۆی سلێمانی، ئێمە وەکو نوێنەرایەتی گشتی خوێندکاران لەگەڵ داواڕەواکانی و ناڕەزایەتیەکانی خوێندکارانی داواکاری نوێنەرایەتی گشتی خوێندکارانی زانکۆی سلێمانی وەکو هەموو لای ئاگادارن لە سەرەتای ساڵی خوێندنی 2019-2018 خوێندکارانی بەشە ناخۆییەکانی زانکۆی سلێمانی ڕووبەری کۆمەڵێک کێشەگیر و گرفتبوونەوە لەوانە یەکەم نەبوونی هەوای گەرم و ئاوی گەرم کە ئەزانین ئێستا وەرزی سەرمایە و خوێندکاران شایستەی ئەوەن لەم وەرزەدا هیچ گرفتێکی ئاوی گەرم و هەوای گەرمیان نەبێت. دووەم، نەبوونی کۆمپانیای پاکەرەوە لە سەرەتای خوێندنی ئەم ساڵەوە بەشە ناخۆییەکان و داواکارین بە زووترین سەرۆکایەتی زانکۆ کۆمپانیای گاری بکات بۆ ئەوەی کێشە و پاکوخاوێنی ناو بەشە ناخۆییەکان چارەسەر بکات. دابینکردنی تیمێکی باش دەستیانە بۆ بەشە ناخۆییەکان کە بە بەردەوامی چاودێری بیناکان بکات لە کاتی هەبوونی هەر کێشێک ڕاستەوخۆ چارەسەر بکرێت. چوارەم، داواکاری سەرۆکایەتی زانکۆی سلێمانی سیاجی بەشە ناخۆییەکان پتەوتر بکات بۆ ئەوەی ڕێگری بکرێت لە هەر ڕووداوێکی نەخوازراو لە بەشە ناخۆییەکانی کوڕان و کچان.